لا شاری هولیر و دژی رن مایکانی وزارت خواندنی بالا و توژنوی زانسی گربونوی کی نارضایتیان انجام داد و شقامی هولیر کرکوکیان با ماویک داخست. بەشێک لە کاندیدانی خوێندنی ماستەر و دکتۆرا لە شاری هەولێر دژی ڕێنمایەکانی وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی گرتبنەوەیەکی ناڕەزایەتیان ئەنجامدا و شەقامی بەردەم وەزارەتی خوێندنی باڵا و شەقامی هەولێر کەرکووکچیان داخست. داواندەکرد ئەو مەرجانەی کە لەسەریان سەپێندراوە بۆیان ئاسان بکرێت، ئەگەرنا ئەوان بەردەوام دەبن لە خۆپیشاندان و گرتبنەوە و ناڕەزایەتی دەربڕین. دەمانەوێت بۆ جارێک بۆ دەدەقە چاوەمان بە وەزیری خوێندنی باڵا بکەوێ. 2000 سەردانی وەزارەت مان کردووە، ئەوان دەڵێن وەزیر لێرنیە لە هەمان کاتدا لە وەزارەتیشە. ئێمە 2000 داواکاری زۆر بەسیتمان هەیە. یەکیان ئەوەیە کە ئایلتس کە داوای 5 کردووە بۆ ئەقسامی ئینسانی و داوای 6 کردووە بۆ ئەقسامی علمی، ئێمە دەمانەوێت ئەو نمرەیە کەم بکرێتەوە. لەبەر ئەوەی ئایلتس پەیوەندی بە ئینگلیسی زانینەوە نیە. بۆ نمونە ئێستا من کاندیدەکم لە بەشی زمانی کوردی، من پێویستیم بە عەربی و بە فارسی هەیە، پێویستیم بە ئینگلیزی نیە. ئەو سەرچاوەیە کە دەمەوێت پەیدای بکەم بۆ خوێندنەکەی خۆم بە سەرچاوی عەرەبی و فارسی دەستم دەکەوێت. داواکاری یەکەمە ئەوەیە کە داخلی کۆرس هاتبین پرۆسەی خوێندنی ڕانەگیرێت، کە بەو ڕێنمایە کە وەزارەت دەریکردیە دەبی ئەمە حەتا ساڵێک، یعنی لەو خلالی ئەو ساڵێ ئەمە توانستی ئایلتس بینین کە نمرەکەش زۆر بەرزە، بەڕاستی لە ئاستی هیچ کاندیدانی ماستەر و دکتۆرادا نیە. داواکاریمان لە وەزارەتی خوێندنی باڵا ئەوەیە کە دەست بە کۆرساتی خوێندن بکرێت بەبێ مەرجی توانستی زمانی ئینگلیزی، چونکە تا ئێستا لە سەدا 90 توانستی زمانی ئینگلیزیان نییە. بۆیە داوا لە بەڕێزی وەزیر دەکەین یان سەنتەری زانکۆکان کارا بکاتەوە بتوانێت کە ئەو بڕوانامەی کە لە سەنتەری زانکۆکان هاتووە بیخوات بۆ ئەوە کاری پێ بکرێت بۆ گشت خوێندکارەکان. ئەمساڵ نزیکەی 3000 خوێندکار لە ماستەر و دکتۆرا لە زانکۆکانی هەرێم وەرگیراون. ئەو خوێندکارانە دەبوو لە دوو یەکی ئەمساڵەوە دەست بە خوێندنی کۆرسات بکەن، بەڵام بەهۆی کێشەی زمانی ئینگلیزیەوە خوێندنیان دواکەوتووە. کاندیدانی خوێندنی ماستەر و دکتۆراش دەڵێن ئەو مەرجەی وەزارەتی خوێندنی باڵا دیاری کردووە بۆ ئەم دۆخە کوردستان قرسە، بۆیە ناتوانین جێبەجێ بکەین. وەزارەتی خوێندنی باڵاش ڕای دەگەینێت بە هیچ شێوێک گۆڕانکاری لە بڕیارەکانیان ناکەن و سەرجەم بڕیارەکانیش لە بەرژەوەندی کاندیدانی ماستەر و دکتۆرادایە. وەزارەت چەخ دەکاتەوە لەسەر ڕێنمایەکان و ئاخرین فەرمانی دەرچووە لە 3/1/2017 کەوە ئەبێ جێبەجێ بکرێت بەم شێوەیە. ئەوەی ئینگلیزی نیە فەرمانی کاندیدکردنی بۆ دەدەچێ ماوەی مانگێک خۆی تۆمار بکە لە خولەکانی ئینگلیزی و ماوەی ساڵی کەیە بۆ ئەوەی خۆی ئەمرمرەیەی داواکراو کە تۆفڵ یان ئاسا. ئیمساڵ ناتوانین بۆ ساڵانی داهاتوو لەوانەیە دراسە بکرێتەوە، بەس ئیمساڵ ئەبێ جێبەجێ بکرێت چونکە کات نماوە. پرۆسەکە لە مانگی دووەوە کاری بۆ کرا تا مانگی دوازدە. لە ماوەی پێشوودا چەند جارێک کاندیدانی ماستەر و دکتۆرا گرتبنەوە و خۆپیشاندانیان ئەنجام داوە. دژی نێشتنی تاقیکردنەوەی توانستی زمانی ئینگلیزی ئایلێتس، بەڵام وەزارەتی خوێندنی باڵا نەک ئەو داواکاری جێبەجێ نەکردن، بەڵکو لە هەفتەی پێشوودا بڕیاریدا کە هیچ کاندیدێک ناتوانێت بەشداری کۆرسەکانی خوێندنی باڵا بکات هەتا تاقیکردنەوەی ئایلێتس ئەنجام نەدات. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پێم، هەولێر.